دەنجێتر گوڵم دڵ چاوەڕێیە ئەگەر دیسان بەیانی جەنگم بێیە هەزار پیرێک لە دڵداوە شکاوە دڵم قەندیلی تۆ ئەڵقەق بچوێت ساڵای خۆم لە ڕووی کێ هەڵبڕێژم لە لای هاواری بێپەروان ببێژم کە من هەروە ڕەوەند و قاکەسار بم ئەگەر مردم لە کام ناگەڵ بنێژم دڵڵێ چی بکەم لەوێنە وێنە کۆنی خەمڕەوێنە دڵڵێ چی بکەم لەوێنە وێنە کۆنی خەمڕەوێنە خەمڕەوێنە ئەگەر ئازایەوێنە ئەگەر تۆزایەوێنە یەکەم لە دڵا دەربهێنە یەکەم لە دڵا دەربهێنە ئێمە ئەگەر شاعیرەکەمان لە نزیکەوە نەناسی بێت مهم ئەوەیە گرنگەوە نامیلکە شاعیرەکانیان دیوانە شاعیرەکانیمان ناسیون بەڵام من خۆشبەختانە ئەتوانم بڵێم یەکەم جار بوو یەکەم کەسیش بێتم کە من شعری مامۆستا بەکر بەشدەریم کردووە بە مەقام کاک بەکرێکی بوو لەو کەسانی کە چڕوپڕ و دەوڵەمەند بوو لە ڕووی ئەدەبیەوە چەند جۆرە توانایەکی هەبوو وەکو کۆمەڵێک چوارینەی زۆر جوانی هەبوو شاعرێک بوو هەرزناسکە و پاک و خاچی من هەر لە چاخانەی شەعب ناسی بوو یەک دوو جار سوتفەی کرد کە دانیشتین بەیەکەوە ئەو لە بوارەکەی خۆیان قسەی بۆ کردم منیش لە بوارەکەی خۆمە من زۆرم خۆشەویست هەر ئاوا لە دوونیشەوە ئەم ناسی بەیانە و هەموو شتێکم لا جوانە ئەوەی لە گشتیان جوانتر بێ زەرزەفەڕۆ و تیشکەلگای چای ئەوە ئەی بەیانی ئەی بەیانی ژور بڕوانە بۆ سێدەی پێشخۆشکەوتن لەگەڵ پڵایە بەکرپشدەری هەمیشە گەنجانی هانناوە بە خۆشمەوە زۆری هانناوم دوجار ئەو تەنها لەگەڵ نەتەوەیەکی نەبوو ئەو تەنیا شعری نیشتیمانی نەبوو ئەو بەڵکو عیرفانی بوو ئەو دوجار لەگەڵ بنجەگیهایەکی شاپەیوی هەبوو کاک بەکرپشدەری بەتەنیا شولاس و هەر پێناسە و هەر ناسنامەی بنەماڵەکەی نەبوو کاک بەکرپشدەری یەکێک بوو لەو کەسانەی کە زۆر بە زەحمەت ژیا و زۆر بە جوانی مرد جار و جار تەرجیعی زیاتری ئەگەردم ینی وەکو ئەوانی تە تووشی ئەو وەهمەیان ناکردم کە بڵێ تۆ میتۆ هەمیشە ڕەخڕین لێگرتم بۆیە باشتر بنووسم ئەمزانی ڕەخنەکان بۆ ئەوەیە کە یاخود هەمیشە کاگت بخوێنەرەوە بۆ ئەوەیە باشتر و باشترینیان بکەم کاتێ نووسەرێک دەمرێ هەزاران کتێب و ملیۆنها وشە و لاپەڕێژ دەمرێ من دەڵێم کردداری بە ئەدەب پێش نووسینی ئەدەبیادا کە مامۆستا بەکرپشدەری یەکێ بوو لەو شخصیەتانە کە لە قسەکردن و ڕەفتاریە بەڕاستی ئەدەبیتیا بوو ئەگەر ممکن نەبوو ژینم
کە من مردم وەسیحات بێ لە باتی قەوم و خێشانم لەسەر مەیتم بکاشینم شەهیدی عشقم و مەبشۆر کە فەرمم بۆ مەکەن یارە ڕەفیقی کونجی میحنەتە عاجزن شەو لە ناڵینم گوریزانم لەبەر رێشە ببەحری مەوجی یاسرینم هەموو ڕۆژێک کە هەڵدەی من دەڵێم دێ کە ئاوا بووی لەگەڵ تۆدام لە هەر کوێی بەیانی زیل دەمگەل دڵ ببینە چی کێوێکە مزەتگیری کە ڕۆژتیشی لە چاوانت بستێنێ گوڵیش بۆنی لەگەڵی نۆ دەربێنێ جیاوازی بەکرد وەک شاعرێک وەکو کەسێک کە قەڵەم بەدەست لەگەڵ کەسانی ئەدیب و شاعری نەوەکانی خۆی بریتە لەوەی کە شعرەکانی کاک بەکرد شعرێکی جەماوەری کۆمەڵایەتی بووە کە سەر بە توێژێکی تایبەت حیزبێکی تایبەت ئایدیایەکی تایبەت نەبوو. بەکرد پشدەری شاعیرێکی هێندە گەورە و ڕۆحفوک و مەزن بووە باوەڕ ناکەم هیچ قەڵەمێک شوێنی قەڵەمەکەی بگرێتەوانێ هەم بۆ جوانی و نافکی چوارینەکانی هەم بۆ شعرە نیشتیمانەکانی من ماوەیەکی زۆر کەم لە نزیکەوە نامسیم حەزی دەکرد دەستی ئەو شاعیرانە بگرێت کە تازە هاتونەتە ناو مەیدانەوە کۆچی ئەو کۆستێک بوو خەسارەتێکی گەورە بوو لە مێژووی ئەدەبیاتی کوردیدا بەڕاستی ئەو هەمیشە خۆی بە خزمەتکاری وێژەی کوردی زانیوە یەکەم شعری گوڵە نێرگز بوو یەکەم کەرتووشی ئەو سۆز و گەڕ بوو کەرکەرک و دەمدەکە زێڕ و گەڕ بوو گۆرانیەکانی شاعیرێ هەر وەکو دڵی هەژارێ کاریگەر بوو بەجارێ ئاڵاو ڕازی ئاوازەکان ورچی فەڕۆ چوارینەکان جیهانی وێژە و سەنای گیانداران بە بێدەنگ و دادەگێ سار ڕایەکەیە کە جوانی شاعر لەوەدایە کە ڕۆژێکی تەواو گوزەرێنێ بۆی درک بە وشە جوانەکان بکە و بە دیمەنە جوانەکان بکە بەڵام کاک بەکرد پشدەری شاعری کۆس کرد و هەموو ژیانی تەرخان کرد بۆ کایی ئەدەبی و معریفی هەر بۆیە نازناوی خزمەتکاری وێژەی کوردی بۆ خۆی داڕشت بوو و هەر بەوەش خوێنەرەکانی سەرسام کرد. خەدەنگێتر گوڵم دڵ چاوەڕێیە ئەگەر دیسان بەیانی جەنگت بێیە هەزار تیرت لە دڵداوە شکاوە دڵم قەندیلە تۆ عەقڵت لەکوێ باش یاشە لە لای ئەو ڕوئایە ینی بە شێوازێکی فراوان هەموو بوارەکانی عشقی تیا باس کرده بوو هەنی عشقی ئەبەخشی بە هەموو کەسێک بە هەموو ئینسانەکان بە دار و درەخت بە نیشتیمان چۆن چاوان نەگری بە خامۆشبوونی ئاوازی باخێک چۆن کۆڕی ئاواز پرسەدانەنێ لە دوای پسانی تێلی جیتارێک پەپولاشکی بەچێ ببەخشێ دوای توانەوەی تەمەنی مۆمێک کە ڕۆشنایی تەربی چوو بێتە ناو چوار دیواری دوای گەرمەشینێک. بەکرد پشدەری یەک بوو لەوانەی کە دەستی گەشتە جیای نەمری توانی کە بە کۆششی خۆی لەو تەمەنەی کە خوا پێی بەخشی بوو توانی بیسەلمێنێ کە ئەو لە مردن بەهێزترە. مامۆستا پشدەری زیاتر چوارینەیە نووسی لە هەر چوارینەیەکە ئەیویست چیرۆکێک
ببەخشێت یاخود پەیامەکەی کە ئەویست بیگەیەنێت. ئەمە جوانترین شت بوو لە چوارینەکانی ئەوە. دایمەن زیاتریش باسی لە خەمی خەڵک دەکرد لەگەڵ خەمەکە چارەی بۆ کێشەکانی خەڵکیش دادەنا. چوارینەکانی هەر چوارینەیە کە دەتخوێندەوە وانەیەکی تازەی پێدەوتیت. شعرەکانی بەکر پشدەری زیاتر چۆنەڵی شعرێکی خۆرسکن ئەو جۆرە لە شعرەکە وەکو کانیەک هەڵەتۆقێ وەختێک کە شعرەکانە خوێنیتەوە هەز بە زۆر لێکردن ناکەی کە زۆری لە خۆی کردبێ یاخود بیرکردنەوەیەک کە وەکو ئایدۆلۆژیا لە لای هەبێ بە زۆر بیخاتە ناو شعرەکانیەوە نەخێر شعرێکی ڕەوانە سافە و بەکر پشدەری خۆشی وابەستە نەکردو بە هیچ جۆرێک لە با بڵێن ڕەگەزەکانی شعر وەکو لیریک و غەزەل و کلاسیک و چوارینە و شعری ئازاد و پەخشان و هەروەکو خۆی لە یەکێک لە پێشەکی پێم وابێ لە پێشێکی بەهەشتی عشق کە ئاماژەی پێدا ئەڵێ من خۆم دەربەز نەکردەوە بە هیچ شتێکەوە هەر چۆنێک هاتبێ ئەوها پێشوازیم لێ کردووە. وتخزيني تخين مواب وردة وردة روح مخبور وتخزيني تخين مواب فريشتي خي شواني سيبريشي بشوين من زۆر کات ئاگادارم شەوان کە خەبەرم بۆ توانێ باوکم خەریکی نووسین بووە هەنیەوە زۆر کات ئاگاداری و حاڵەتانەی بووم گرنگێکی زۆری بە نووسینەیە زۆر حەزی بە نووسینە کرد بە تایبەت لە شەوانی زستانە و من زۆر کات درکم بەوە کردو کە باوکم لە شەوانی زستانە لەبەرەوەی شەو درێژە مەجالێکی زۆری لەبەردەسا بوو ئەینووسی شوێنەوە لەگەڵیە من هەمیشە بێدەنگەکانی باوکم کە بێدەنگ ئەبوو ئەمزانی کە شتێک لە فکریایە بیر لە شتێکە کاتەوانێت نووسینێک لە مێشکی لێمان تێک نییە چونکە زۆر لەوە دڵنیام هەنێکان کە بێدەنگ ئەبوو قەڵەمەکەی دەرێنا وەرەقەی شێنا و شتێکی نووسی ئەمە قەڵەمەکەی باوکمە کەم بە سمبولێک بە ئێخەمەوە زۆریشم خۆش بێ. یەکێک لەو خاسەتە گرنگە دوامینیشان یەکێک لە ئەو مناڵەکانی
کە لە بواری وەرزگات و ڕۆشنبیری کوردیدا گەورە بوون بە ڕێچکەی ئەو بگرنەبەر. من وەک سابەکە بەشداری ماوەیەکی بەردەوام هەوڵمدا کە بڕێچکەی باوکم بگرم و کۆمەڵێک شارم بۆ بڵاو کردوانێ، بەڵام بەداخەوە بەردەوام نەبووم. لێرەوە دەڵێم کە بۆ ئەوەی ڕۆحی باوکم ئاسوودە بێت و ئەو خەمەی لە دڵدا نەمێنێت، هەوڵی بەردەوام ئینشاڵڵا دەم کە ڕێچکەی بگرم و هەرگیز نەهێڵم ناوی کوێر بێتوانێ. Thank you.